وەلازان و خۆشەویستانمان ماوەی چەند ڕۆژێکەوە شارەزانی کەشناسیش ئاماژە بەوە دەکەن کە درێژە دەکێشێت ئەم خۆڵبارینە هەموو عێراق و چەند وڵاتێکی دیکەشی گرتووەتەوە و ئەمە کاریگەریەکی زۆری هەیە لەسەر بوارەکانی ژیان هەر لە ژینگە و سەوزایی و زۆر بواری دیکە کاریگەری دەبێت لەسەری و یەکێک لەو بوارانە کەرتی تەندروستیەوە پێویستە لەم سەروبەندەدا هاوڵاتیان ئاگاداری خۆیان بن و گرنگترین ڕێنمایەکان وەربگرن بۆی کە تووشی نەخۆشی خراپتر نەبن و بە تایبەتی تر نەخۆشانی ڕەبۆ ئەم چەند ڕۆژە پێویستە وردتر و باشتر ئاگاداری تەندروستی خۆیان بن. گرنگترین ڕێنمایەکان باسەکەین بۆ نەخۆشانی ڕەبۆ و هەروەها باس لە نەخۆشیەکە دەکەین هۆکارەکانی بۆچی دەگەڕێتەوە و خەڵکانی ئاسایش دیکە ئاسایی دیکەش بۆی کە تووشی ئەم نەخۆشیە نەبن و گرنگترین ڕێنمایش بۆ ئەوان لەم خۆڵبارینە و جەوەی کە ئێستادا هەیە باس دەکەین و ئەمڕۆژ ڕۆژی جیهانی ڕووبەڕووبوونەوەی ئەم نەخۆشیە و لە بەشێکی زۆر لە وڵاتان گرنگترین ڕێنمایەکان دەدرێت بە هاوڵاتیان. گفتوگۆی زیاتری ئەم بابەتە دەکەین لەگەڵ میوانەکەمان بەڕێز دکتۆر نزار عەبدوڵا چنارەیی پزیشکی پسپۆڕی نەخۆشیەکانی سنگ و کۆئەندامی هەناسە. کاک دکتۆر گیان زۆر بەخێر بێی. سپاستان. دوو چاومان خوا بەخێر بێ. کاک دکتۆر پێم وابێت من پێشەکی وتم بەیانیە ڕۆژی جیهانی ڕووبەڕووی نەخۆشیە جەنابت ئاماژەت پێکرد کە ئەمڕۆیە چۆن ئەمە یەکلایی بکەینەوە بۆمان باس بکەی. بەڵێ خۆی بە نیسبەت ڕۆژی جیهانی ڕەبۆ کە دانراوە بەڵێ هەموو یەکەم سێشەممەیەکی مانگی پێنجیان داناوە لەبەروی بەروارەکانە گۆڕێ لە بەروارەکانە ساڵێک گۆڕێ. ساڵێک بەڵێ ڕاستە. ڕۆژێکی سابتی نییە تۆ منش نازانم حیکمەت لەو دەستپێشخەریکی جیهانیمان هەیە کە لە 35 وڵات پێکهاتووە ساڵانە ئەمانە کۆمەڵە توێژینەوە و شتەکان هەمی ئامادەکەن لەسەر نەخۆشی ڕەبوو کە یەکەمجار لە ساڵی 1998 لە شاری بەرشلۆنی وڵاتی ئیسپانیا ئەم ڕۆژەیان دانا. ئیتر کە لەو کاتەوە دایان نا یەکەم سێشەممەی مانگی پێنجی هەموو ساڵێک. ئیتر بەر چەند چەند چەنی مانگ پێ کێشە نییە. بەڵێ. یانی search ی بۆ بکەی هەر چەند بێ ئەوە بەڵێ بەپێی ساڵەکان ئەگۆڕێ سام ساڵ پێنجی مانە شەشی مانە ساڵێکە بێ بە پێنجی مان بۆ نمونە ئاوا ئەگۆڕێ بەپێی ڕۆژەکانی. یانی بەپێی ڕۆژەکەیە کە سێشەمەکە کەوێتە کەی؟ یەکەم سێشەمەیە بەڵێ. بەڵێ. خۆی ئەگەر باس لەم نەخۆشیە بکەین دواتر بێینە سەر ئەم جەوە و خۆڵبارینوانە ئەم نەخۆشیە چییە چۆن دروستە بێت؟ بەڵێ خۆی نەخۆشیەکە نەخۆشیەکی درێژخایەنە بەڵێ بەڵام خۆشیەکی لەوای ناوبەناوە کەواتە نەخۆشیەکە بەردەوام نییە کۆنەوە ناوبەناو هەنێتە نەخۆشەکە ماوەی باشە ماوەی خراپە ئەوە نییە بڵێ هینە بەڵام نەخۆشیەکە درێژخایەنە ئەم نەخۆشیە زۆربەی کات لە شەو بۆ بەرەبەیانە قۆتەکەی زیاترەوێت لە نەخۆشە هەستیارێک دروست دەبێت لە بۆری هەوایە ئەم بۆریانی هەوا تەسکەبنەوە کە تەسک بوون نەخۆشەکە هەستەکە هەناسەی قورسە هەناسەی توونە ئەکۆکیە خیزەی سنگیەت بەڵام وەکو باسمان کرد نەخۆشەکە ناوبەناو واتە کاتێک یەت و کاتێک نامێنێت باش. بۆیە زۆر کاس نەخۆشەکان لە عیلاج دوا ئەکەون لە عیلاج وەرناگرن ئەو کاتانی کە باش دەبن عیلاجەکان تەرکەکەن. وازان تەواو بووە. بەڵێ. دکتۆر فەرمووت شەو یا بەرەبەیان چڕ ئەبێتەوە ئەم بابەتە هۆکاری چیە لەو کاتەیە لە کاتێکا کەسەکان مرۆڤەکان لەو کاتەیە لە ئیسراحەت و خەوان لە دەرەوە نین دووکەڵ هەڵنابژن با بڵێین هەوای پیس هەڵنابژن هۆکاری چیە لەو کاتەیە نەخۆشیەکە توند دەبێتەوە؟ بەڵێ هۆکارەکەی فسۆلۆجیە کاکە دانا هۆکاری فسۆلۆجیەکە بە بۆریەکانی هەوا تۆنێکی تیا ئەم تۆنە لە شەو لە دوانزەی شەو بەرەو بەرەبەیان وردە وردە کۆرتیزۆن کەمە بێت لەگەڵ یا دەردراوی ئیفرازاتەکانی پشتە قوڕگێن بەرەو خوار ئەم ترشەڵۆکەی کە لە مەعیدە زۆر جار ئەگەڕێتەوە لەویایە ئەمە هۆکارێکی فسۆلۆجیە کە لەو کاتەیە زیا ئەکات هەنی زیاترەکەی کەمی کۆرتیزۆڵە لەو کاتەیە. باش ئەتوانین بڵین ڕەبۆ ئەگە جارە با لەسەر ڕەبۆ قسە بکەین پەیوەندی بە تەمەنەوە هەیە یعنی بۆ نمونە بڵین کەسێک منداڵێکە تووشی ڕەبۆ بۆ یان نا ڕەبۆ لە کەسانی بەتەمەنە گەورە ساڵان تووشی ڕەبۆ بن پەیوەندی بە تەمەنەوە هەیە یان بە ڕەگەزەوە کاکتۆر؟ بەڵێ پرسیارێکی جوانە ڕەبۆ نەخۆشیەکە بۆیە ڕۆژێکیشیان بۆ داناوە لە جیهانا لەبەرەوەی پەیوەندی بە هەموو تەمەنێکەوەیە کەواتە هەر لە مناڵێکەوە تا گەورەیەک جا زۆر جارێ مۆ کێشانەمان لەگەڵ نەخۆشا هەیە بۆ نمونە تەمەنی 40 ساڵیایەت کە پێڵێ سەیرە لای وەڵا من نەم بۆ تا ئێستا بۆ وازانێ هەر لە مناڵیەوە چکا ڕەبوو چەند جۆرێکی هەیە چەند جۆرێکی تایبەتە بە مناڵ بە نەوجەوان بە گەنج جۆرێکی تایبەتە بە پیر یعنی جۆرەکانی گۆڕێ لەگەڵ هەموو تەمەنێکا بەڵێ بۆ هەردوو ڕەگەزیش بۆ هەردوو ڕەگەزا لە ئەوەڵا ئەڵێ مەسەن تا تەمەنی باڵغ بوونوانە زیاتر لە کچا دوایە بێ بە کوڕ ئەوە گۆڕێ بۆی فسۆلۆجیەوە بەڵێ. بۆ ماوەی دەورە بینی ینی کەسانێک کە پێشووتر هەیان بوو بێت بەڵێ بەڵێ هۆکارێکی سەرەکیە چکا ڕەبۆ بە دوو هۆکار دروست دەبێت یەکێ بۆ ماوە یەکێ دەوروبەرە کە تۆ بۆ ماوەیەکە و تیا بوو کاتێ دەوروبەرەکەش بۆ نەخۆڵبارینێکی وەکومە ئێستایە یەگەگرن کەواتە بۆ ماوەی دەورێکی کاریگەری هەیە لە نەخۆشی ڕەبووە زۆر جار کە نەخۆشەکانیان گلەیمان لێکەن. ئەوە باپیرمان بۆ خەڵک سیارە و قەسر و بینای بەجێشتووە بۆ ئێمەش ئەم نەخۆشیەی بەجێشتووە ئەمن ئەم گلەییاکەن بەڵێ دەورێکی کاریگەری هەیە. باشە گرنگترین یان با بڵێین باوترین نیشانەکانی ڕەبۆ لە تەمەنە جیاوازەکان مناڵ بێ نەوجەوان بێ گەورە بێ چییە؟ چۆن هەست بکەین خۆمان یان کەسێک کە لە دەوروبەرمان ئەژی ئەو نیشانانە چین کە ئەکرێ ئەمە گومانی ئەوەی لێ بکرێ ڕەبۆی هەیە تا لێتە لای پزیشک پشتڕاست دەکرێتەوە؟ بەڵێ نیشانەکانی ئەگۆڕێ بە پێی تەمەنەکان ئێستا ئێمە لە تەمەنی با مناڵیا باس بکەین بۆ من لە تەمەنی مناڵی عادەت ئێمە لە سێ ساڵ بەرەو سەر باس بکەین چکار لە تەمەنی مناڵیا زۆر جار نیشانەکان هەوکردنێکی ئاسایی بێت چەشتێ بێ لێگەچێت نیشانەکان لە مناڵە زۆر جار ئێمە دیقەتین زۆربەی کات مناڵ لە کاتی ڕاکردنا ئەکۆکێت هیلاگە بێت زۆریان کۆکەی شەوانیان هەیە ئەمانە زیاتر بۆ یەچین وەک لەینێک جا دۆمیان مناڵانی زۆر هەست بە تەنە نەفەسی نەکا نەتوانێت دەری ببڕێت مەسەن کە ڕاکا توێتەوە لە ماڵەوە هیلاگە بێ هەناسە بڕکێی پێکەوێ بەڵام لە تەمەنی گەورەترا زیاتر بە کۆکە بە کۆکەکەش زۆربەی کات لە شەو بۆ بەرە بەیانان زیاترەکە ئەو کۆکانە زۆر ئێمە بۆی ئەچین لەگەڵیا تەنە نەفەسی خیزەی سن بەڵام ئێستا زۆربەی کەس وازانێ خیزەی سنەکە بەس تەنیا لە ڕەبووە هەیە یعنی خیزەی سنەکە تەنیا لە ڕەبووە نیە لە نەخۆشیەکانی کەشە هەیە لەبەرە زۆر جار برادەرانمان ئەکەونە هەڵۆ لە پزیشکەکانی فەرعەکانی ترە کە خیزێکی گوێ لێ بێ یەکسەری بە ڕەبووی دانێت شەرت نییە بەڵام ئیتر نیشانەکانی ئەمانە کۆ ئەبنەوە لە نەخۆشەکەیا و بەپێی ئەو مێژووی کە لە نەخۆشەکە وەرگی ئایا کەسێ لە بنەماڵەکەیانە ڕەبووی هەبووە خۆی هەستیاری هەبووە لە مناڵیە هەستیاری چاو پێست لوت هەموو یەگرێتەوە لەگەڵیا ئەمانە کۆکەیتەوە ئینجا ئەتوانی قەرار بیت. کاک دکتۆر باس لەوە دەکرێت کە جۆرێکی هەیە ینی کەمێک ترسناکتر و ینی زۆر ینی خەتەرە پێڵێن ڕەبووی شوشەی یان brittle asthma ئەمە چۆن چۆنیە ئەمە تووشی زیاتر کێ ئەبێت چۆن جێ بکەین لە جۆرەکانی دیکە ئەم جۆران لەو جۆرانەیە کە مەسەن کەسەکە جاری وایە بە دە ساڵ نایگرێتەوە بەڵام کە یگرێتەوە وای لێکا خەریکە بیخنکێنێت یعنی ئەمەیە مەسەن یەک جاری گرێت لەوانەیە ژیانە دوو جار بیگرێت پێویست نییە بە جەوەوە ینی بۆ نمەگە جەوەکە زۆر ئاوەکو ئێستا بێ خۆڵبارین بێ توش ببێتەوە ئەنی ئەو دە ساڵێک کە باسیەکەی بۆ منە فترە فترە جەوەکە دەوری هەیە بەڵێ مەسەن هۆکارەکان دەوری هەیە کە لەوانە جەوەی کە لەوانە هۆکارە دەرونیەکانە بۆ منە قەلەقێکی زۆرە سترێسێکی لەسرە تووشی خەمۆکیە بێت ینی کەسەکە وا هەستەکایتر ڕەبۆکەی نەماوە واز لە عیلاجێنێ ئەڕوا هەموو ژیانی خۆی ئاساییە کاتەوە لە پڕەکە جار وایە لە خۆشیەکان نەوبەیەکی بۆیت لە خنکان نزیکە بێتەوە بۆیە وایە ناویان ناوە. جاری وایە لە خەفەتیشەوە باس بەڵێ خەفەت یەکێکە لە هۆکارە سەرەکانی وروژاندنەکەی چونکە ڕەبوتمان ئێمە نەخۆشیەکی درێژخایەنە کەواتە هۆکار هەیە بیوروژێنێتەوە بۆ نەخۆشەکە ئێستا کۆنترۆڵە عەیبی نییە چونکە نەخۆشی ڕەبوو وەک وتمان cure نابێ یعنی بنبڕ نابێ بەڵام نەخۆشی ئێمە لەگەڵ ڕێزما ئەومان لێ تێناگات وازانێ کە ساڵێ دوو ساڵ نەیما تەواو بەڵام ئەم نەخۆشیە تۆ بەپی تەمەنەکان ئێستا من دوێنێ وارە نەخۆش هاتووە بۆ لام دوانزە ساڵ بۆ هاتووە بۆ لام ساما شەڵام ساڵ لە کولیە ڕاستە دکتۆر ئەتوانین لەم سەردەمەیە لە ساڵی 2025 کە کەرتی تەندروستی و عیلاجەکان بەرەو پێش چوون لە جیهانە هەڵبەت بڵین ڕەبۆ نەخۆشێکی کوشندەیە یان ڕەبۆ کەزە کوژێ بەڕاستی؟ بەڵێ خۆی بەپێی ئامارەکانی ڕێکخراوی جیهانی تەندروستی ساڵانە نزیکەی 300 ملیۆن کەس تووشە بێت کەم نەخۆشیە 450 هزار کەس لە جیهان ئەمرێ پێی ساڵانە بەڵێ بەڵام ئەمەش دابەش کراوە ینی بۆی کەس نەترسی ئەمە زیاتر لە وڵاتانی کە لە ئاستی بژێویان کەمە یان مامناوەندن ئەو دەرمانانە نایانگاتێ کە ئێستا هەیە چکا مشکلە نەخۆشی ڕەبوک و باسمان کە کەم ڕۆژەی بۆ دانراوە مەسرەفی زۆرە ئەی لە وڵاتانە بیر لەوە کەن ئەو نەخۆشە لە ساڵێکا بۆ نمونە دوانزە بەخاخیە بێ هەر بەخاقێکی لەوانەیە شەست حەفتا دۆلار بێ لەوێ ئینجا ئەم نەخۆشە کاتێک کە ئاوە خۆڵبارینێکە بێ پەتایەکیە بێ هۆکاری کێ هەیە وروژێ تۆ چێتە نەخۆشخانە بەشی فریاکەوتن دوای داغڵە بێت ئەمانە هەمووی مەسرەفە جا نەخۆش دواکەوێ لە ئیش خوانەوە کوێمە نییە بڵێ داوامێکی کەمەکەن و پێوەی دیار نیە لەوێ پێیانەوە دەرەکەوێت بۆ نمونە نەخۆشێک لە مانەکە چوار ڕۆژ نەچێ بۆ دەوام لێ پێی دەرەکەوێت لەبەرئەوە نەخۆشی ڕەبوو مەسرەفێکی زۆر قورسی هەیە بەڵام ئەو کوشندەی کە ئێستا خۆشبەختانە کەم چارەسەرە تازانە هەیە کوشندەیەکەی تا ڕادەیەک لەو وڵاتانی کەم عیلاجانە هەیە کەمترە وەک لەو شوێنانی کە کەمە چکا نەخۆشیەکە بەڕاستی مەسرەفی قورسە. لە هەرێمی هەرێمی کوردستان لە کوێی ئەم بابەتەیایە؟ وەڵا هەرێمی کوردستان سوپاس بۆ خوا ئێمە باشین لەم کاتەیە چکا یەکەم عیلاجەکان هەیە ئیتر ئایا لە نەخۆشخانەکان نابێ یان نەخۆش خۆی لە دەرەوە دەست دەستبەرێکات لەگەڵیشا ڕێژەی مردن زۆر کەمە لای ئێمە وەک لە چاو بووینە بەڵام وەکو باسم کرد لەو شوێنانەی کە عیلاج وەرناگرن یان باوەڕیان بە نەخۆشیەکە نییە یان عیلاجیان کەمە لەو شوێنانەیان ڕێژەی مردنەکە زیاترە بێت لەگەڵ کاک دکتۆر بینە سەر خۆڵبارین ینی کە باز لە خۆڵبارین دەکرێت یەکسەر لە جانبی تەندروستیەکەیە ئەو کەسانەمان دێتەوە یاد کە ڕەبۆیان هەیە کۆکێکی زۆریان یان هەستیاریان هەیە بەم بابەتە. خۆڵبارین چۆن چۆنیە چۆن پەیوەندی بەم نەخۆشیەوە هەیە؟ بەڵێ خۆی خۆڵبارینەکە وتمان ئێمە ڕەبوو هۆکارە وروژانەکان یەکێک لەوانە ئەم تۆزەیە بەڵێ خۆڵبارینەکەی بۆ نمونە تۆزێکی تیا گەردیلی وردی تیا بەڵام سواز بۆ خوا ئێمەش فلتەری تەواومان هەیە لە ناو لوتەوە تاوەکو ناو سیکڵدانۆچکەکان بۆریەکانی هەوا بەڵام ئەو گەردە بچوکانی کە لە 20 مایکرۆن بچووکترن لە دوو مایکرۆن بچووکترن ئەوانە زیاتر دەچنە خوارەوە ئەوانە بنە هۆکارێکەوە بەڵام ئەمە شەرت نییە بۆ هەموو نەخۆشیەک بێ بۆی هەموو نەخۆشێک نەترسیان ئێستا کە سەیرمانەکە وەڵا من ڕەبووشم هەیە چمە دەرەوە کەمامەش ناکەم شەرت نییە یانی لە یەکێکەوە بۆ یەکێک ئەگۆڕێت ئەگۆڕێ. بەڵێ بەڵام ئەبێ فاکتەرێک لەو فاکتەرانەی کە بێتە هۆی وروژانەوەی نەخۆشیەکە و زیادکردنی نیشانەکانی لێی جا گەر زیاترین نیشانەکانی کەم بێ لە ماڵا توانێ خۆی چارەسەری بکات ئەگەر نەیتوانی ئەتوانێت سەردانی فریاکەوتنەکان بکات. باسی ئەو فلتەرانەت کرد کە هەر لە لوتەوە هەیە هەتاوەکو ئەگاتە سییەکان. پرسیارێک ئەکەم نازانم تا چەند پەیوەندی بە پسپۆڕەکەی جەنابتەوە هەیە. هەندێک کەسمان هەیە کاتێک کە سەر چا ئەکا وەک ئەڵێ ئەو موانی لە ناو لوتیشایەتی ئەوانیش لا ئەبا ئەوانیش بە هەر ئامێرێ بێ یا بە هەر جۆرێک بێ موەکان لا ئەبا لە لوتی ئەمە شتێکی خراپە هەر بۆ تەندروستی و بۆ هەوا هەڵمژین یا شتێکی ئاساییە ئەو موانە لە لوتیشانە بێت؟ خۆی موەکانەوە بڵێم کورتیەکاتەوە چکا ناتوانێت لە بن بڕیکا چکا موەکان لە گەشەیان ڕۆژانە دروست دەبێت. بەس هەیە بە شیرە و شت هەر ینی هەڵی ئەکەنێ خۆی شەر کاتی چەند ڕۆژێک دێت. وەڵای شتێکی باش نییە خۆی چکا ئەو موانە کە لیا دروست کراوە موانە فلتەرە تۆ هەوای هەڵمژی هەوای سارد هەوای گەرم ئەم موانە ئەیگرێت مەسەن جا ئەو مایکرۆنانەی کە باسمان کرد تەنۆلکە پیسانەی کە تۆ لەم هەوای هەڵیەمژی ڕۆژانە ئینسانێکی ئاسایی نزیکەی 10000 لیتر هەوا هەڵمژێ ڕۆژانە ئەم هەوای پڕێتی لەم هەموو ڤایرۆس و بەکتریا و ئەم گەردیلە پیس و غازە پیسانە ئەمە فلتەریەکە لە پێشا لە لوتا گەورەکان یەگرێت لەو تێپەڕیەتە بۆری هەوا و ڕێڕەوی هەوا و لینجێکی تایە جا لەو بچووکتر ئەگرێت بۆ ئەمە لە پ بەرەو سەر ئەو تا دەکە یەگرێت یە دێت تا دوو مایکرۆنەکە ئیتر لە دوو مایکرۆنەکەیا لە قۆتیوانە نامێنێ ئەچێتە سیکڵدانۆچکەکانەوە، ئەو کاتە زۆربەی جار لێیەوە ئەچێتە ناو بۆری هەوا و ئەم کێشانەی دروستەکا کە ئێستا پیسبوونی ژینگە بۆ بە کێشەیەکی جیهانی لەم تەنۆلکە وردانە ئەترسن چونکە ئەمانەیە کە ئیتر ناگیرێ لە بۆری هەوایە ئەچێتە ناو خوێنی کەسەکەوە. کەواتە باشترین شت ئەوەیە هەناسەدان ئێمە فێر ببین وا ڕابین بە لووت هەناسە بەین نەک بە دەم وانیە؟ بەڵێ. هەناسەدان هەر بە لوتە بەڵام ئیتا کەندێک کەس هەیە کە کۆڵەکەی لوتی زۆر لار بێ یان هەندێک کەس هەیە جیوبەکانی زۆر بە قۆری التیابی هەیە یان گۆشتی زیا لە مناڵا زۆربەی جار ڕاستە. بۆیە بیبینە ئەو مناڵانەی کە گۆشتی ئەم پشتە لوتەیان هەیە شێوەی قاڵوی دەموچاویشیان ئەگۆڕێت بۆ ئەوەنە بە شەو دەمەکەنەوە دانەکانیان یەتە پێشەوە گەشەیان کەمە بێت بە ڕۆژ مناڵەکان حەڕوگە بن بۆ بە شەو کاخەوێ ئۆکسجینێکی تەواوی نییە پرخەیەکی زیا لە حەدی هەیە دەوروبەرەکەی ئیزعاج ئەکات ئەمانە هۆکارێکە چاو لێ کە بە لوت هەناسە نایە بە دەمەیە، بێجگە لەوەش ئینجا کە زوو زوو تووشی هەوکردنی سییەکان ئەبێ بۆ ئەم فلتەرانە نییە کەواتە ڕاستەوخۆ شتەکان ڕێک ئەچێتە سییەکانیەوە. بەڵێ کاک دکتۆر هەستیاری و ڕەبۆ چۆن جیا بکرێتەوە ئەم کەسە هەستیاری هەیە بۆ نمونە هەردووکیان لەوانەیە کۆکەیان وەکو یەک بێ بەڵام جیای بکەینەوە لە یەکتر. بەڵێ خۆی بە پێی تەمەنەکان جیا ئەکرێتەوە عادەتەن ئەو کەسانەی کە نەخۆشی ڕەبۆیان هەیە لە گەنجان زۆربەی هەستیاریە. هەستیاریەکان مەبەستمان چیە زۆر کەس هەیە هەستیاری لوتی هەیە پژمینی بەهارەی هەیە مەسەن ئێستا لەم فەسلی وەرزی بەهاریا زۆر زۆر زیای کردووە کە چێتە دەرەوە بۆ سەیران و یەتەوە ئەم پژمینە ئەگرێ ئەمانە گەر کۆنترۆڵ نەکرێت زۆربەی جار لە سا شەستی احتیمالە بێ بە ڕەبوون لە نەخۆشەکەیا خاصەن ئەگەر بۆ ماوەییان هەبێت ئەمانە لەگەڵیشیا ئەو جا ڕەبووەکان ئەنجا و ڕەبوانی کەوتمان هەستیاری نیە و ڕەبوانن کە لە دوای تەمەنی گەورەییەوە دروست دەبێت زۆربەی جار ئەوانە هەستیاری نیە ئەویش بەپێی جۆرە مادەیەک هەیە لە خوێنا لەوەیا ئەگۆڕێت ئێمە توانین لە ڕێی پشکنینەکانەوە جیایان بکەینەوە مەسەن پشکنینی حەساسیەت بۆ می پێشەوە کەین بۆی تریان چونکە زۆر جار نەخۆشی لە تەمەنی 50 ساڵیاتی هەر ئەڵێ حەساسیەتە حەساسیەت نییە یعنی زۆر جار لەوانەیە لەم خۆڵبارینە بچێتە دەرەوە هیچ کێشەی نەبێ نەخۆشیە بۆ لامان دوێنێ پێرێ ماسکی نەکرۆ بوو من ئەڵێ پێی تێک ناچم هەشە هەر ناوێرێ ئەو ڕۆژەی خۆڵبارین بێت هەر لە ماڵ بێتە دەرەوە. باش ئەو کەسانەی ڕەبۆیان هەیە ئامۆژگاریەکانی ئێوەی پزیشکی پسپۆڕ لەم بوارە لە کاتی خۆڵبارین بێ یان ئەگەر لە شوێنێک ئیش بکەن کە تەپ و تۆزی زۆر تێدابێ وەکو نانەوا یان کارگەیەک ئەلم بابەتانە یا تەنانەت ئەوانەی کە جگەرە کێشن vape بەکارێنن یان لە شوێنێکا دائەنیشن لە گازینۆیەک لە شوێنێک ئیشەکەن کە جگەرەی زۆر تیا بەکارێنن و دووکەڵەکەی ئەکرێتە ئەو شوێنەوە ئامۆژگاریەکانی ئێوە بۆ کەسانە چییە؟ خۆی لە ئامۆژگاریەکانی ئێمەیە کە ئەم ڕێکخراوی دەستپێشخەری جیهانیە کە وتم دایناوە پێش هەموو شتێک هۆشیاری بە نەخۆشەکایە پێش دەرمان بۆ نمونە ئێمە بۆی دەستنیشانەکەین کە مە نەخۆشەکە ڕەبووی هەیە پێڵین تۆ بەمانە ئەبێ دوورکەویتەوە بۆ نمونە جگەرە کێشی باشتر تەرکی کەی چونکە ئەگەر تۆ جگەرە کێش بیت و ڕەبووت هەبێ بەردەوام بی یەک چارەسەرەکان کەمی شەکا لەسەرێ دووەمیان وای لێکا جۆری ڕەبۆکە دەگۆڕێ سێمیان وای لێکایتن بۆریەکانی هەوا کە گیران ناکرێتەوە. ئەمە ڕێنمایەکە بۆ شوێنانی کە ئەمە جگەرەکێشی دەستی یەک جا جگەرەکێشی دەستی تۆ وەکو جەنابت وتت لە کافتریاکە خۆی چەنە کێشێ نیوەی ئەوەنەش هەڵەمژێ ڕاست چکە عادەتەن کە دابەش کراوە سێ بە یەکە بۆ نمونە من لێرە لای جەنابتان سێ جگەرە پێشم جگەرێکیان ئێوەیە ئێوە جگەرێک لەگەڵ من ناکێشن نەشی کێشن ڕاست لەو شوێنی کە داخراوە و کەلێتی ئەو ڕێنمای یەکەمیانە ڕێنمای دووەمیان ئێمە بە نەخۆشەکە ئەڵێین خۆت بزانە بە چی تێگەچی بە چی تێک ناچی چکە ئێمە ناتوانین هەموویت بۆ دەستنیشان کەین ئەمە شتەکانە بۆ نمونە ئەگە بە وەرزش زۆر جار ڕەبوومان هەیە ڕەبووی وەرزشە بەس بە وەرزش بۆی یەت بە تایبەتی لە کەشە ساردەکان و هەوای وشکە پێی ئەڵێن دوور کەوەرە لەو کاتەیە بۆ نمونە حەزت لێتی بچۆ بۆ قاعەیەکی جیم هەندێکیان هەیە مەسەن پێڵێن ئەو دەرمانانی کەی خۆی دەبێ پێمان بڵێ چکە هەندێ دەرمان هەیە کە ئێستا بەکارێ بۆ ئازار بۆ نمونە ئەم حەبی ڤۆڵتارین و دەرزیانی کە هەیە ئەبێتە هۆی وروژانی و ڕەبۆکە لێی لەبەرئەوە نەخۆشی ئانی کە ڕەبوویان هەیە کە زۆر جار دەرمان بەکارێن بۆ پزیشکە بەڕێزە بڵێ کە لایەتی بە بۆ نمونە بڵێ من ئەو نەخۆشیەم هەیە چکا زۆر جار ئێمە حاڵەتمان بووە تۆ نزیک خنکان بۆتەوە یان دەرمانی ئەسپرین بەکارێن کە ئێستا دەرمانێکە زۆر کەس لە خۆ بەکارێنێ وایە ئەڵێ لە دوای 40 ساڵەوە هەموو ڕۆژێک نەگێ ڕەحمەت لێ بە بەکارێن با خوێنم ڕوون بێتەوە لەوانەیە گەر ڕەبووی هەبێ ئەسپرینەکە بێت هۆی وروژانەوەی ئەوە دووەم دووەمیشان لەسەر چارەسەرەکانی مە کە لەگەڵ نەخۆشا ڕێ ناکەوین ئەم کێشەیەمان هەیە ئەمیش وەکو نەخۆشی شەکرە چۆن کە پێڵێن سۆلینە بۆ نوسم ئیتر نەخۆش ئەترسێ تەواو ئەڕوخێت کە باسی بەخاخ پەمبەکەین بەکارهێنانی بەخاخ ئیتر نەخۆشی لای ئێمە ئیتر ئەبێ بە دوو بەشەوە بەشێکی لەگەڵمانە زۆر بە چاکیەتە پێشەوە بەشێکی بەخوام بەکاری نایەنم فێرە بێ و باش نییە و ئەمە ئەڵێن بۆ دڵ خراپە و ئەم بەهانانەیەنێتەوە خۆی شعارەکەی ئەم ساڵی ڕێکخراوی دەستپێشخەری جیهانی بۆ نەخۆشی ڕەبوو کە دایناوە ئەڵێ ئەو عیلاجانەی کە بە شێوەی وتمان بەخاخە بگاتە دەست هەموو کەسێک چونکە ئەمە ئەڵێ بەردی بناغەی چارەسەری ڕەبووە لەبەرەوە بە هەموو جارە بە نەخۆشەکان ڵێن کە چ لای پزیشکێکی بەڕێز حەبێکە بۆ نووسێ دەرزیەک ئەگە تۆ ڕەبووت هەبێ و دۆستت نییە چکا بەخاخ بۆک بەخاخ ئەبێ پرسیارەکەین کە بە نەخۆشەکان ئەڵێ من بۆ یەکەم ڕاستەوخۆ چێتە سییەکان دووەمیان بەخاخ کەمترین بڕە دەرمانی ئەوێت، سێیەمیان زیانی لاوەکی کەمە، چونکە ئەو دەرمانانەی کە ئێمە بەکاریێنین بۆ کۆنترۆڵی ڕەبوو کۆرتیزۆنە، کۆرتیزۆنیش بە شێوەی دەم یانی بە شێوەی شروب بە شێوەی حەب بە شێوەی دەرزی بەکاربێنرێ گەلێک زیانی هەیە ئەوە side effect ی زیاترە. ئەوەنە هەیەتی ناوێری بۆ نەخۆشەکە یانی ئەوەنە زیانەکەی لەو لاوەیەتی ڕەبۆکەی بیرەباتەوە ئەگەر لەسەری بەردەوام بێت. ڕاستە. باوەش نەخۆش نەبێتە هین لێمان و دوایی من بەکاری شێنم و خراپ نابم هەیە ساڵی جارێک دوو کۆرس خۆشمانی نووسین بۆ نەخۆش بەڵام ئەو کەسانەی کە بە بەردەوامی بەکاریێنن. ڕاستە. بەڵێ کاک دکتۆر باس لەوە دەکرێت کە خواردنیش پەیوەستە بەوە ینی گرنگی بدرێ بۆ خواردانی کە ڕیشاڵی تێدایە خواردن و ڕیخۆڵە ئەوانە پەیوەندی بە بەم هەناسە ئەوە هەیە؟ خۆی وەکو ڕیخۆڵە زۆر جار ئەو کەسانەی کە گرژی کۆڵۆنیان هەبێت سکیان ئاوسێ مەسەن کە سکاوسە سییەکان لە کاتی هەناسەدانە ناو پەنچکدا نابەزێ لەوانەیە تۆزی هەوای کەمتر بۆ بچێت لەو کاتانە ناڕەحەتترە بن جا زۆر جاروان تێکەڵاویەکەن جۆری خواردنەکانی ژەم بە نەخۆش ژەڵێن ناڵێم زۆر جار پیاڵین ترشی و تونی ئەمانە لەوانەیە هەستیارێکتە بێ لێرە بیوروژێنێتەوە زۆر جاریش هەیە نەخۆشەکە ئەڵێ هیچ شتێکم نییە هەموو شتێک ئەڵێن بە ئاسایی بیخۆ بەڵام وەکو ڕیشاڵەکانی جەناب باسی کرد ئەنتی ئۆکسیدانتەکان ئەوان هەر بۆ سییەکان خۆی باشە ئەو شتانە یانی هەر وەکو زێ بۆ سییەکان شتێکی باشە. کاک تۆر وەرز با بڵێین گەرما و سەرما یا با بڵێین هەوایەکی وشک لەگەڵ هەوایەکی شێدار ئەمانە بۆ نەخۆشانی ڕەبووە کام وەرزە باشترە یا کام هەوایە باشترە بۆ ئەوان؟ بەڵێ وەکو وەرزەکان وەکو باسمان کوتمان ڕەبوو چەند جۆرێکی هەیە ئەو جۆرەی کە هەستیاریان هەیە بە دەردی دوێن نەخۆشە کاوی کاکە کە بەهارمان لێیە دیتەمە ئەژنۆمان ئەشکێ خۆم و مناڵم لە تاو پژمین و تەنە نەفەسی و خیزە خواخوامانە بەهار هەر نێت یعنی بە نیسبەت ئەم جۆریانە لەوانەیە بەهارێ بە نیسبەت ئەو جۆرەکانی کە لەوانەیە زستان بێت کە پەتاکان زۆرە بێت پەتا گرن ئەیوروژێنێتەوە یعنی بە پێی کەسەکە ئەگۆڕێ بە پێی جۆری جۆری ڕەبۆکە. جیاواز لەم بابەتی باسی کەن کاک دکتۆر وردە وردە پێ دەنێنەوەی کە فێنککەرەوەکان بەکاربێنین کام جۆرە فێنککەرەوەی باشە بۆ هەناسەمان بۆ کاتی خەوتن خۆت دەزانی چەند جۆرێک بوونیان هەیە و هەر بۆ ڕەبۆش ئاماژە خۆی فێنککەرەوەکان هەموویان باشن بە شەرتێک پلەی گەرمی ژوورەکۆنە دانەبەزێنیت کە بێتە هۆی وشکبوونەوەی بۆریەکانی هەوا. چونکە ئەو کاتە لە بۆریەکانی هەوا وشکە بێتەوە کە تۆ هەوا زۆر سارد بوو هەر هەڵمژی ئەم فلتەرانە هیچی فریای ناکەوێت وشکە بێتەوە جا خاستەن ئەو کەسانەی کە ڕەبوویان هەیە ڕەبووەکان ئەوروژێنێتەوە لەبەرئەوە لە پلەیەکی مامناوەندیا بێ هەموو جۆرەکان باشترە تا بکرێ هەوایەک مەسەن وەکو بۆ نمونە هەواکە کراوە بێ لە ماڵا وەکو موبەڕیدە بڵێین ژوورەکان بێت و بڕوات لەوانەیە لە هەوای split باشتر بێ لە ژوورێکا کە تۆ لەسەر پلەیەکی کەم زۆر کەس دەچێ لەسەر هەژدە و 20 دایانێت ژوورەکە وەکو سەهۆڵی لێکا با بڵێین لەو کاتانە ئەوانە زەرەریان لێیات. ئامێرێک کە بە ئاو ئیشەکا وەکو موبەڕیدە شێیەکی لەوانی لەگەڵا بێ هیچ کاریگەریەکی خراپ دروست ناکات؟ دروستی ناکا ئەگەر هاتوو ئەو فلتەرانەی کە لە مبەڕدەکەیان پاک بێت کە ڕووی نەکردبێت چونکە زۆر جار لە کاتی مبەڕیدە دانانەوە شتە کە پاکی ناکەنەوە کە ڕووێکی تیا مێنێ کە تۆ یەکەم جارێکی تۆ هەموو ماڵەکە پڕەکات یان ئەو تۆزەی کە لە دەکتەکانە هەیە لە مبەڕدەکە هەیە تۆ ناو ماڵەکە لە کاتی پاکردنەوە یەکەم جارە ئەو زۆر جار کێشە دروستەکات. باسی کەڕووت کرد زۆر جار بەشێک لە ماڵەکان کاک دکتۆر لە وەرزی پاییز و زستانە بەهۆی ئەو با بڵێین جیاوازی پلەی گەرمی و هەوایی لە ناو ماڵەکە و دەرەوە هەیە لە ماڵەکان لە هەندێک سوچ و کەلەبەر لە مشتەمەلات بێ لە پشتی با بڵین کەنتۆروانە بێ کە ڕوو دروستە بێ ئەمانە کاریگەری نەرێنیان هەیە لەسەر ئەوانەی کە تووشی ڕەوە بوون بەڵێ زۆریش چکە یەکێک لە هۆکارەکانی وروژانەوەی وتمان دەبێت بە دوو هۆکاری ڕێسی ناو ماڵ و دەرەوەی ماڵ indoor outdoor لە ناو ماڵ یەکێ لە هۆکارەکان بەڵێ کەڕووە چکە زۆر جار ئەو ماڵانەی کە لە ژێر زەمینان یان هەواگۆڕکێی نییە یان ئەو کەڕووی جەنابت باسیەکەی کاڵی هەیەتی ئەبێتە هۆی هۆکارێکی بەردەوام بوونی ئێمە چەنان نەخۆشمان هەیە لە کە مەسەن بۆمان کۆنترۆڵ ناکرێت ئەیدۆزینەوە سەبەبەکانی کە ورد دەبین و یەکێ لە هۆکارەکانی دانی پیانێ نەخۆشەکە ئەڵێ ئەومان هەیە لەوانەیە ئەو کاتە شوێنەکە بگۆڕێت نیوەی عیلاجەکانی و دوای ئەو کۆنترۆڵ بێت. کاک زۆر زۆر ئاو خواردن ئەم فترەی کە خۆڵبارینە سوودی ئەبێت بۆ بۆ هەموومان ینی بەگشتی؟ بەڵێ ئاو خواردنەوە بۆ شێدارکردنەوەی ناو ئەو ئاوەی کە تۆی خۆی تۆ چێتە ناو خوێنەوە خوێنەکە سوڕەکەی زیاکات ئەو تۆزانی کە باسمان کرێت چتۆنایی هەمووی فراتە دەرەوە بەڵێ ئاو خواردنەوە یەکێکە لە سەبەبەکان جا دووەمیان لە نەخۆشی ڕەبووە لینجی هەیە لە بۆریەکانی هەوایە جا ئەم لینجە گەر بێت و بمێنێتەوە ئێمە بە نەخۆش ئەڵێین وەکو سیکۆتینی لێیە جا بۆریەکانی هەوا تەسکەکات تەنە نەفەسیەکە هەواکەی بۆ دەرناچێتەوە هەوا لە سیا مێنێتەوە بەڵێ ئەمە هۆکارێک سەرەکیە یەکێک لە چارەسەرەکانە خواردنەوەی زیا لە حەدی ئاوە بەس ئاوێکی شیلەتێ نەک زۆر سارد نە زۆر گەرمیش بۆی عەزێتی نا لە هیچ کاتێکیان ئاو خواردنەوە. باش لەم کاتەیە کە بە تایبەت خۆڵبارینە یان ئەو وتمان ئەو کەسانەی کە لە شوێنێ ئیشەکەن تەپ و تۆز زۆرە تا چەند گرنگە زوو زوو لووت پاک بکرێتەوە بۆی کە ئەو تەنۆلکانە ئەو تەپ و تۆزەی کە بە مووەکان یا بە ناوپۆشی لووتەوە بڵین وەکو فلتەرێک ماون هێشتا نەگەیشتوونەتە ناو سیەکان ئەمانە کەڵەکە نەبێت ینی تا چەند باشە زوو زوو لووت پاک بکرێتەوە. بەڵێ وەکو باسمان کرد یەکێک لە وینانە فلتەرانە کە یگرێت زوو زوو پاکردنەوە ئاوڕایان جا ئاوڕایان زۆر نەخۆشەیە ترسێت کە ئاواڵی ئاوڕایان ناتوانێت سا سپرای تایبەت هەیە ئەتوانێت گرفانانی هەمی پێ پاکاتەوە بۆ کە تۆمە هەڵەمژی ئاوا چێتە مانەوە لەمانەیە پڕە بێ ئینجا دوای تۆ خوارەوە یەکسەری ناڕاتەوە ئاوێکی تایبەتە زۆر جار ئاوی ئەوەی کە هەڵەواسرێ بۆ نەخۆش بەکاری ئەهێنن بە سرنج. saline بەڵێ هەر ئاوە خوێ ئیعتیادی بەوەی پارەشی پێ نیە خۆ لە ماڵە دروستی کە بە سرنج یان ئەگە وێری هەر وەک خۆمان لە کاتی دەستنوێژ لە کاتی دەم و چاوشتنەکانە پاکی کەرەوە ئاوێکی پاک لە قوڕگڕێ ئەمە هۆک ڕێژەیەکی زۆر فڕێیتە دەرەوە وەکو جەنابت باسی کرد ئەگەر نەبوو ئەو ئاوەی کاکە دانێر باسی کرد نەبوو سپرای تایبەتی هەیە زوو زوو فلتەری ئەمانە کە ئەم قوڕگە لینجی پێوە نامێن ئەحم ئەحم زۆر ناکات چا زۆر جار نەخۆشەکە هەستەکە موویەک لەویایە ڕاستە ئەمە هەستە ڕاستەکە زۆر شتێکی ناخۆشە بێ یاڵە مێرولەیەکی لەسەرە بەڵێ ئەبێ بە خولی ئیتر لە مەجلیسا لە شوێنا ناینەکات ئەم ڕایان و پاکنەوەی هۆکارێکی زۆر چاکە. بۆیە هەر لە دەستنوێژیش یەکێ لە سوننەتەکان ئەوەیە کە حەتمەن. شتی چاکە بەڵێ. ئاو لە لوتت ڕای. زۆر ڕاستە دکتۆر گیان زۆر بە کورتی یانی لە کۆتاییدا گرنگترین ڕێنمایە چیە بۆ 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 عامی خەڵک لەم چەند ڕۆژەی کە خۆڵبارینە؟ بەڵێ بە گشتی لەم کاتەیا ئەو کەسانەی کە هەست دەکەن پێی تێگەچن تا ئەتوان لە ماڵ نێنە دەرەوە. بەڵێ. ئەگەر توانی. ئەگەر نەیتوانی یەتە دەرەوە کەمترین کات لە دەرەوە بێت کە هاتە دەرەوە ماسک بەستێت عینەک لە چاو بکات ئەو کاتی کاچێتەوە ماڵەوە وەکو کاکە دانا باسی کرد لوت و شتی پاکاتەوە زوو زوو چارەسەرەکانیشی پێ بێت ئەمانە بۆ کەسانی کە ڕەبوویان هەیە بۆ نمونە یعنی چارەسەرەکەی با پێ بێت چارەسەرمان هەیە بۆ کاتی پێویستە مەسەن ئەچێتە دەرەوە نۆبەیەکی بۆیە تا ئەگاتەوە ماڵ و تا ئەگاتە خەستخانە لەوانەیە دوا بکەوێت خێرا لە سیارەکەیا بێ لە جانتاکەیا بێ چۆن مۆبایلەکەی پێ بەکاری بێنێ و یەک دوو جار بەکاری بێنێت ئەمە وای لێ کات کەمتری کاتەوە نۆبەکانی و بە خەڵکیش بەگشتی بۆ خۆمان لە ماڵا پەنجەرە نەکەنەوە لەم کاتانەیە با لەم کاتانەیە نەچنە دەرەوە زیاتر بۆی ئەم خۆڵشتە نەچێتە سیەکانیان بێتە هۆی هۆکاری وروژانەوەی لێیان. دەست خۆش بێ زۆر بەڕێز دکتۆر نزار عەبدوڵا چنارەیی پزیشکی پسپۆری نەخۆشیەکانی سنگ کۆئەندامی هەناسە سوپاس بۆی لەم تەوەرەی لەگەڵمان بوویت. یاخوا بەخێر بێی دەست خۆش بێ. بۆ هیوای هەموو لایەک تەندروست باش بن ان شاء اللە.